قسە و باسکردنە لە سەر یەکێک لە بڵاوکراوە نوێیەکان کە یەکێکە لە بەرهەمە گرنگەکان و یەکێکە لە بەرهەمە زۆر پێویستەکان بە تایبەتی بۆ مناڵانی ئۆتیزم. بێگومان کتێبەکە ناوی ئۆتیزم و وێنەکێشانە کە لە ئامادەکردن و نووسینی زۆر بەڕێز عومەر ڕەسووڵە. قسە و باس لەسەر ناوەڕۆکی کتێبەکە و گرنگی کتێبەکەکەین لەگەڵ ئامادەکار و نووسەری کتێبەکە زۆر بەڕێز کاک عومەر ڕەسووڵ. بەخێراتی کاک عومەر، بەخێربێی سەرچاو. سەرەتا با بزانم بۆ بیرت لە نووسینی ئەم کتێبە کردەوە؟ یان ئەگەر پرسیارەکە بە جۆرێکی تر بکەم، گرنگی هونەری وێنەکێشان بۆ مناڵێکی ئۆتیزم چییە؟ بیرکردنەوە لەم کتێبە بەوە بە پێویستم زانی وەختی خۆی زۆر خەریکی مناڵ بووم لێرە کارمە کرد لەگەڵیانە بە تایبەتی و مناڵانی لە ئەحداس بوون لە ساڵەکانی 80 تاکو 86 یش چەنها سیمینار و کۆڕم گرتووە هەر لەسەر هونەری شێوەکاری و منداڵ، چارەسەری دەروونی مناڵ چۆن لە ڕێگای ڕەسمەوە. ئەم خولیا وای لێ کردم هەر بەردەوام بم لەگەڵیا و ئێستەش پسپۆڕیم هێناوە لە ئۆتیزما و زیاتر قوڵ بوومەوانێ لە بەشی ئەو چکە خۆم خۆم وەکو هونەرمەندێکی شێوەکار لێرە کارم کردووە وەی لازال هەر بەردەوامم لەسەر شێوەکارێکم. بەڵام ئیتر بە پێویستم زانی بەڕاستی کە ئەم کتێبە چونکە ئەوانەی کە لەلام ئیشەکەن مناڵەکان زۆر شتمە بینی لە کارەکانیانە بە زەرورم زانی کە بۆ ئەوەی دابنێم کە ئیتر بۆچی وێنەکێشان گرنگە بۆ ئۆتیزم. یعنی لە یەکێک لە مناڵەکانی ئۆتیزمیان پرسیار کردووە بە چۆن بیرەکەیتەوە وتوێتی بە زمان وێنە یەکەم زمانمە یەکەمی زمانمە، وشە دووهەم زمانمە. یانی تۆ چیت بوێت، چ ڕاهێنانێک بکەیت، ئەتوانی بە وێنە پێی بکەیت، بە وشە پێی نەکەی، بە وشەکە ئەتوانی بە دووەم جار پێی بکەیت، بەس بە وێنەکە هەموو شتێک ئەتوانی تۆ فێری مناڵەکەی بکەیت. بۆ نمونە مناڵێک کارێک ئەکات کارێکی شیاو نییە، مناڵی ئۆتیزمەکە، دایکەکە تۆ پێڵێ عەیبە. مناڵێکی ئۆتیزم عەیبە نازانێ یانی چی و چۆن چۆن یانی بە چ هینێک تۆ تێی ئەگەیەنیت بەس وەرە تۆ ئەو شتەی کە کردوێتی ڕەسمی بگرە بە ڕەسمەکە پیشانی بەو زەڕبێکی سوور بێنە بەسەر ڕەسمەکەیا مناڵەکە لێی تێ ئەگا ئەم شتەی کە کردوتە نابێ بیکەیت یانی ڕەسم زۆر دەور ئەبینێ لە با بڵێم لای مناڵی ئۆتیزم گرنگیەکەیشی ئەوەیە کە مناڵێکی ئۆتیزم کە کار ئەکات ئەو لایەنە لایەنە هەڵچوونەی هەمووی ئەخاتە سەر پەڕەکە. ئەمە لایەنێک. لایەنێکی کە پەیوەندییەکی تەواو دروست ئەکا لەگەڵ وێنە کێشانەکەیا، لەگەڵ شتانەی کە دروستی ئەکا. هەروا بێت تۆ توانیت لە ڕێگەی وێنە کێشانەوانێ فێری ڕەنگەکانی بکەی، فێری زۆر شتی کەی کەی کە عیلاقەتەکە دروست بکا لەگەڵ یەکتریا. لەبەرئەوە وێنە کێشان زۆر گرنگە بۆ مناڵی ئۆتیزم. بەڵێ زۆر ڕاستە مامۆستا خۆی. هونەری وێنەکێشان بۆ مناڵێکی ئاساییش تا ڕادەیەک پێویستی بە کات هەیە و پێویستی بە چاودێری هەیە و پێویستی بە کەسی پسپۆڕیش هەیە کە چاودێری ئەو مناڵە بکە. جا ئەگەر هاتوو مناڵەکە مناڵێکی ئۆتیزمیش بێت، ئێمە کەسانی لەو شێوەیە پسپۆڕ و شارەزامان هەیە لە بواری هونەری شێوەکاریە کە تایبەت بێت بە مناڵی ئۆتیزم؟ بەداخەوە وابزانم تا ئیستا نیمانە چونکە ئۆتیزم لەم ساڵانی دواییە زیاتر ئاوا ناوەکەی بڵاو بۆوانێ بەس پێشتر هەمان بووە وەکو زۆر لە هونەرمەندەکان لەگەڵ بووە لەگەڵ مناڵە ئیشیان کردووە و لە بواری وێنەکێشانی مناڵە کاریان کردووە بەڵام وەک ئۆتیزم نیمانە وەکو ئۆتیزم بەڕاستی قورسە قورسەکەی ئەوەیە کە تۆ مناڵێکی ئۆتیزم ئەبێ ئەو شوێنی کە بۆی تەرخانەکەیت شوێنێک بێ کە دوور بێ لە دەنگە دەنگ نابێ هیچ دەنگێکی تیا بێت شوێنەکە ئەبێ هەموو ڕۆژێک لەو جێگەیە دایبنێیتەوە بۆیەکانی کەرەسەکانی کە بەکاری ئەهێنێ ئەبێ تۆ لەو دۆڵابایەت بۆی دانێیتەوە کە ڕۆژانە ئەچێت یانی ئەگەر ڕۆژێک تۆ بۆیەکە لێرە هەڵگری بیخەیتە شوێنێکی کە مناڵەکە سەر لە مناڵەکە تێگەیت لەبەرەوە کارکردن لەگەڵێ بەڕاستی قورسە بەس خۆشەکەی لە چیە خۆشەکەی لەوە کە تۆ ئەتوانیت وا لەو مناڵە بکەیت لایەنە دەروونیەکەی پەیوەندی کۆمەڵایەتیەکەی و هەروە بێت تۆ بەشێکیش لە زمان زۆر جار مناڵەکە کە ڕسم ئەکات مناڵە ئۆتیزمەکە پەنا باتە بەرەوەی کە. قسە وش هیچ نەبێ ڕەنگەکان فێر ببێت. وشە بەکاریش بێنێ لەگەڵ لەگەڵ قسە بکات لەگەڵ ڕسمەکەیە زۆر گرنگە بۆ بەڵام ئەوەیە من پێم خۆشە لە ڕێی ئەم کتێبەوە ئەم نووسینەی کە نووسیومە ببێ بە سەرچاوەیەک بۆ ئەوانەی کە ئەیانەوێت لە گەڵ مناڵی ئۆتیزما وێنە بکێشن شتێکی چاکە بێ و هیوادارم سوودی لێ بکەن. ئەم کتێبە تا چەندێک گرنگە بۆ ئەوەی کە ئەو دایک و باوکانەی کە خاوەن مناڵی ئۆتیزمن ئەم کتێبەیان بەدەست بگات؟ وەکو پێشەکی وتم مناڵی ئۆتیزم لە ڕێگەی وێنەوە بیر لە شتەکان ئەکاتەوە و شتەکانیش تێ ئەگات بەس تۆ ئەگەر دایک و باوکەکە لە ماڵەوە بتوانن ئەو ڕێنمایانەی کە تیا هەیە باسم کردو لە کتێبەکە جێبەجێی بکەن لاریم لەوە نییە سوودێکی گەورەیە بێ بۆ دایک و باوکەکان و مناڵ زۆر مناڵ هەیە جوڵەی هەیە مناڵی ئۆتیزم جوڵەیەکی زیا لە پێویستی هەیە بەس تۆ کە تۆ ڕسمت پێ کرد مناڵەکە دائەنیشێت لەگەڵ خۆتا دائەنیشێت مناڵەکە هیچ نەبێ گەر بۆ ماوەی چارەکێکیش 20 دەقیقەیش دانیشێت ڕەسم کە زۆرە ئەمڕۆ 20 دەقیقە بەیانی وای لێکەی کەی بە نیو سەعات ڕۆژێکەی کەی بە زیاتر یعنی لەبەرەوە شتێکی زۆر چاک. مامۆستا خۆی کێشانی وێنە یان وێنە کێشان بۆ خۆی چێژێکی زۆر تایبەتی هەیە لەبەرەوەی کە تۆ یاری لەگەڵ ڕەنگەکەیت ڕەنگ بەکارهێنی بە تایبەتی بۆ مناڵ بەڵام هیچ مناڵێک هەبووە کە ڕەنگی حەز لێ نەبووبێ، پێی خۆش نەبووبێ ڕەنگ بەکار بێنێت؟ پرسیارێکی جوانە. مناڵی ئۆتیزم ئەتوانم بڵێم زۆرینەیان کە وێنە ئەکێشن بە خەتێکی زۆر کاڵ ئەیکێشن، پەنا ئەبەنە بەر ڕەنگەکان، بەس ڕەنگەکان وەکو خۆڵەمێشی، وەکو شینی کاڵ، سەوزی کاڵ، سووری کاڵ، بە هیچ شێوەیەک حەزیان لە ڕەنگی تۆخ نییە. جا بە داخەوە ئەیڵێم زۆر لەو شوێنانەی کە من بینیومە ڕەنگێکی زەقیان داناوە، ڕەنگێک کە کە مناڵەکە حەزی لێ نەبووە. ئێ تۆ باشە تۆ چۆن ئەم ڕەنگە زەقەت داناوە بۆ مناڵەکە کە ئەبێ بە وروژێنەرێک و تەسیر لە مناڵەکە ئەکا، چۆن ڕەسمی پێ ئەکەی؟ ناتوانی پێ کەی. تۆ بێ ئەو شوێنەی کە بۆ مناڵەکەی تەخسیس ئەکەیت ئیشی تیا بکات ئەبێت ڕەنگێکی شینی کاڵ، ڕساسەیەکی کاڵی بۆ بکەیت بۆی مناڵەکە ئەو شتە تاسیر لە مێشکی نەکا بتوانێت بەس تەرکیز بکاتە سەر وێنە کێشانەکەی. ئەوە دۆشتێکی کەش کە زۆر ئیسفادەم لێ کردو بەڕاستی لەم بوارەیە ئێمە ئەڵین مناڵی ئۆتیزم شتەکان بە پارچە پارچە وەرەگرێت بۆ وەکو نمونەیەکت بۆ یەنمەوە ئەگەر ڕووداوێک ڕووبا لە بەردێکی سەرایە تۆ بینی بێتت ئەچیتەوە ماڵەوە دەقاو دەق ئەیگێڕیتەوە ئەڵێی ئەمەم بینی کوڕێک وابوو ئەمە بوو بە ئیسعاف بردیان وایان لێکرد ئەمەیان لێکرد هەموو شتەکە ئەیگێڕیتەوە بۆ کەس و کارەکەت بەڵێ بەس ئەگەر ئەمە مناڵێکی ئۆتیزم ببینێ لەوانەیە لەو لەحزەیە بەس شتەکەی ناوچەوانی پۆلیسەکەی بینی بێت ئەو لۆگۆکە لەبەرەوە هیچ هینێک نییە نا چۆن بیگەینێتە کەسوکاری کە شتێکی وا بووە لەبەرەوە وێنە کێشا من زۆر جار کە دام ناوە کورسیم دانا شتم داناوە چاکەتێک ماوە بەسەرا بۆی کە و کەسە ڕسمەکە بکات سیم کردووە یەک بەشی بچکۆلەی ڕسمەکەی کردووە گەشتمەوە قەناعەتە فعلا مناڵی ئۆتیزم بە پارچە پارچە شتەکان لە ڕسمەکانیشیانە لەبەر زۆر من ئیسفادەم لێ کردووە. هیچ مناڵێک هەیە تەجاوەزی ئەوەی کردبێ ئەو ئەوی تێپەڕان بێت؟ بەداخەوە حەزمە کرد لە ڕسمەکانە دەربکەوتایە مناڵ هەیە سێ ساڵە نادیەی ناوە کچێکە مەجموعەی تەخطیتی کردووە ئەتوانم بڵێم کەسێک کە ئەکادمی فنون جەمیلەیشی تاو کردبێت ئەو ڕسمە ناکات ئەم منە بە قوت کردوێتی یا زیاتر مناڵی ئۆتیزم حەزیان لە لە تەلارسازیە بیکەن ئەکسەرێتیان ئەوە ئەکات یعنی تەلا بیناکت بۆ دروست دەکات هەیشانە ڕاستیش بەکارنایەنێت لەو باوەڕیان بە بە کامێرەیش بگری وا دەرنەچێت لەبەرئەوە حەزیان لێ حەزیان لەوەیە دێناسۆر بکەن حەزیان لەوەیە شەمەنەفەر دروست بکەن حەزیان لێ هەموو جۆرە ئاژەڵ و باڵندەکان دروست بکەن کەسێک ناوی ستیڤنە بەریتانیە بە ئەلیکۆپتەرێک یەک چارەک بەسەر نیویۆرکا سوڕایەوە بە ئەلیکۆپتەرێک دوای ئەوە لە لە قاعەیەکە بە خامێکی پێنج مەتر و نیوی هەموو نیویۆرکی خستە سەر ئەو قامە بە قەڵەمی ڕەش یانی بە چارەکێک لەو باوەڕانیم تۆ بتوانیت هەتا بە کامێرەیەک بەکاربێنیت ناتوان سەر پارچەیەکیش پارچەیەکیش بەس تۆرە هەموو نیویۆرک لەبەرەوە وێنە کێشان گرنگە بۆ ئۆتیزم. زۆر باشە ساڵانە پێشانگایان بۆ ئەکەنەوە بۆ ئەم جۆرە مناڵانەوە ئەم تۆ لێرەیە. کۆمەڵێکی زۆر لە تابلۆکان و لە کارەکانی ئەوانت نمایش کردووە، ئەم تابلۆیانە لە پێشانگای شێوەکاریان نمایش کراون، خۆیان بینیویانەتەوە؟ بەڵێ. زۆر لە وێنەکانیان ئەیکەین بە پێشانگا، مەبەستیشمان لە پێشانگاکە ئەوەیە کە تێکەڵاویان بە خەڵکی کە بکەین بۆی بتوانێ بچێتە ناو خەڵکەوانێ، بۆی بتوانێ ئەو کەسێک کەیە بۆ پێشانگاکە هیچ نەبێ هیچ نەبێ قسەی لەگەڵ بکا. کوڕێک هەبوو بە ناوی ئالانەوانێ وێنەی زۆر جوانی کێشابوو، ترسێکی زۆریشی هەبوو لەوەی بێتە دەرەوە. یانی تر ئەترسام کە نێ بۆ پێشەنگاکەیشی. بەس کە هاتە پێشەنگاکە ئەو هەموو کامێرەی لێ بوو، خەڵک قسەی لەگەڵ ئەکرد. باوەڕکە ئەمنم پێ خۆش بوو کە ئەمبینی ئۆتیزمێک ئا بەو شکڵە پەیوەندی لەگەڵ خەڵکەکانا ئەکا و جوابیان ئەیاتەوان و پرسیاری لێ ئەکەن. وتم شتێکی چاکم کردووە. زۆر باشە. تا ئێستا هیچ یەکێک لەو کەسانە هەبووە کە پێشانگای شێوەکاری تایبەت بە خۆیان هەبوو بێ نەک لە پێشانگای هاوبەشە؟ بۆ زۆرینەیان بە تایبەتی یەکەمەوانێ. بە تایبەتی؟ بە تایبەتی یەکەمەوە. واتە کۆمەڵێک لە تابلۆی خۆی نمایش دەکەیت. و زۆر جاریش حەز ئەکەم کێشەیەک هەیە لە لە لای ئۆتیزم هەڵبژاردن. ئەسە تۆ دوو شتی پێ بڵێی ئەمە هەڵبژێری یا ئەوە، بۆ ئۆتیزم زۆر قورسە هەڵبژاردن. ڕاستە. ئا بەس جاری وایە ئەمەوێ ئەوە بکەم بەس سەرکەوتوو نیم تیایا. لەبەرئەوە خۆم محاولە ئەکەم ئەوەی کە جوانی کردووە لە پێشانگایەکان یا ئەوەی کە تۆ زێینە ئەیخەمە مەعرەزەکەوانێ و زۆر بۆیان باشە. ئەکەم. دەستەکانت خۆش بێ زۆر بەڕێز عومەر ڕەسوڵ شێوەکار. سوپاس سوپاس کە دەکەم. ئەم ئێوارەیە لەگەڵمان بووی.